گان لکرکو کردو پشتیوانی و پشتگیری خوان با دو پات کردنو و تأکیدشان کردو پیش مرگا قارمانو با روی تیروستان دا وستاونتو اوشان را گان تیزکانی پیش مرگا و خانواده شهیدان جیوازی کنی نیوان پیکاتکانیان کال کردو تو لو سردانشیان دا او راستیان برجسته بوا هاوکات فرمانده هیزکانی برگیری فریاکوت نیش تأکیدی کردو اداره سلیمانی بردوام هاوکاریان بونه لا سردانک دا بو سنگرکانی پیشوی برگری لا ناوچی تل الورد. پارزگار و سروچی فراکسونکانی انجمنی پارزگای سلیمانی هیزکانی پیشمرگی هم بسر کرده و. لا لدوانی کش دا دکتور آسو فریدون پارزگاری سلیمانی رای گیان هیزی پیشمرگی کردستان و خانوادی شهیدان همو جیوازیکان من کال دکنه و. لا سردانکی هم روش من بو سنگرکانی پیشمرگی او راستی برجسته بوا. نمالی شهید همو حزب لاینی سیاسی کو کاته ولیک چونکه همو حزب لاینی سیاسی و همو خلشی کردستان پیشمرگه بخی خوی دزانه پیشمرگه به پارزری مال و شرف و حالی خلق دزانه به پارزری باشوری کردستان دزانه به باشوری پارزری کرکوک و سلیمانی و هولیر و دوک دزانه بویا حتن من واجب کی زور کما ارکی کی زور کما که لعاز پیشمرگه خو من بپچوشان دزانین برگری کردن لخاک و نشتیمان و خوب خد کردن لپیناوی دا همیشه الچی رولا نشتیمان پرورکانی کورد بوا سروکی فراکسیون یکیتی نشتیمانی کردستانیش آماجه بودکد حتنیان با سنگرکان و رای خوشحالیان برچاوی رونتر بوتوا که داعش چنده لسنورکا دور خراوتوا سردانی قهرمانەکانی لیوایشی پاراستنی سلێمانی مان کرو لە بەرەکانی پێشەوە لە سەنگەرەکانی تەلوەرد بۆ هەواڵپرسین لە تەندروستیان ئەم بەڕێزانە ئەم قارەمانانە بە هیمەتی خۆیان بە هیمەتی پێشمەرگە قارەمانەکان بە خوێنی شەهیدەکان توانیوانە مەترسی داعش لەم ناوچەیە بڕەوێننەوە سوپاس بخوای ئێستا مەترسی داعش دەست لەم سنورە کەمترە بە پێشمەرگەکانیشمان وت کە ئێوە دیفە لێرن بۆ دیفاعکردن لە شەرەف و کەرامەت و ناموس و ماڵ و مولکی خەڵکی خۆتان ئێوە دڵنیابن لەوەی کە هەر یەک لەو سنگەرانی ئێوە کە دانیشتوون لە پشتی ئێوە پارێزگاری لە فرمێسکی دایکانەکەن پارێزگاری لە فرمێسکی مناڵەت بێ باوکەکانەکەن پارێزگاری لە شەرەفی خوشک و دایک و کەسوکاری هەموو کوردەکان کە لە پشتی سەنگەرەکان و هەموو کوردستانیەکان تۆبان لەبارەی هاوکاری کردن و بەسەرکردنەوەکانی ئیدارە و ئەنجومەنی پارێزگای سلێمانیش فەرماندەی هێزەکانی بەرگری فریاکەوتن وێڕای خۆشحاڵی دەربڕین بە هاتنی پارێزگار و فراکسیۆنە جیاوازیەکانی ئەنجومەنەکە ڕایگەیان ئیدارەی سلێمانی بەردەوام هاوکاریان بوونە سپاسی زۆرمان هەیە بۆ جەنابی پارێزگار بۆ برادەرانی ئەنجومەن کە هەموو لایەنەکانە گرێتەوە کە هاتوون کە هیچ جیاوازیەک نەبووە ئێمە جیسە هەستەکەین یانی پشتیوانیەکی یەکسانمان هەیە پشتیوانێکمان هەیە کە زۆر بەقوەتە ئەوانیش برادەرانی پارێزگار و برادەرانی ئەنجومەنی محافەزەی سلێمانین پێشمەرگە لە ئێستادا جوانترین جیانفیدایی لە خاک و نیشتیمان بەرجەستە کردووە و بووەتە شوورای پاراستنی سەرجەم نەتەوە و ئاین و پێکاتەکان لە کەرکووک و کوردستان بۆیە چێژەکانی کۆمەڵیش وەک خۆشەویستی وەفاداری بۆ ئەو هێزە پۆل پۆل سەردانیان دەکەن و سوپاسگوزاریان ئاراستە دەکەن دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک چین و توێژ و پێکهاتەکانی کوردستان بەردەوامن لە